بێگومان ئەزانین لە ئێستایا کۆرۆنا گۆڕانکاری بەسەر ژیانی هەموومانا هێناوە، تۆ باسی هەر بوارێکی ژیان ئەکەیت بە شێوازێک لە شێوازەکان ئەگاتەوە بە کۆرۆنا. ئێمە لە تەوەری پێشووا سەرکۆ باسی توریزم و هەروەها گەشتیاریمان کرد، لە کۆتاییا ئەبینین هەمووی ئەگاتەوە بە کۆرۆنا و ئەوەی کە لە ئێستایا ئەبینین کۆرۆنا تا چەند گۆڕانکاری بەسەر تەنانەت ئەم بوارەشا هێناوە. جا کاتێک باسی کۆرۆنا ئەکەین بێگومان ئەزانین بە بەردەوامیش خەریکە زانیارییەکان لەسەری ئەگۆڕێت و گۆڕانکاری بەسەرا دێت لەبەر ئەوەی کە جۆرەکانی ئەم ڤایرۆسەش هەر خەریکە لە ئێستایا گۆڕانکاری بەسەرا دێت. لە ئێستا دەوترێت جۆرێکی نوێی ئەم ڤایرۆسە هاتووە بووەتە هۆکاری ئەوەی کە لەوانەیە تووشبووان کۆمەڵە گۆڕانکاری بەسەریانا بێت، هەر بۆیە ئێمە لە ئەم بوارە ئەمانەوێت زیاتر زانیاری وەربگرین لەسەر با بڵێین کۆرۆنای جۆری دێلتا، هەر بۆیە میواندارێتی زۆر بەڕێز دکتۆر زانیار ئاغاڵمان کردووە پسپۆڕی هەنای بۆی کە بزانین فەرقی ئەم جۆرە لە کۆرۆنا لەگەڵ جۆرە پێشووەکەیا چی بوو. سڵاوت لێ بێت دکتۆر زانیار، بەخێر بێیت. زۆر سوپاس. زۆر بەخێر بێیت. دکتۆر زانیار هەر سەرەتا با لەمەوە دەست پێ بکەین، ئەم جۆرە نوێیەی کۆرۆنا، ئەم ڤایرۆسە کە ئێستا هاتووە لەگەڵ جۆرە پێشووەکە چ جیاوازییەکی هەبوو؟ خۆی وەکو جۆر هەمان میکرۆبە، ئەوەی باشە تا ئێستا بە تەواوەتی خۆی نەگۆڕیوە، بەڵام ئەمە چۆن ئەڵێی وەکو جیلی تازەی نەوەی نوێیەتی دەری ئەکات. خۆی update کردۆتەوە. کاتێک وەکو update ێک وایە، وەکو با بڵێین ئەوەنە یەک دوو جین ئەگۆڕێ لە خۆیا، ئەم جۆرە تازەیە تەمان خۆی پێیانەوە جۆری هیندی، بەڵام لەبەرئەوەی وا نەبێت ناوی وڵاتەکان بچنە سەری و وەکو ئەوەی یەکەم جار کە یان ڤایرۆسی سینی و ئەوانە، بۆیە ئێستا پیتیان بۆ داناوە، پێوترێ جۆری دێلتای پێوترێ، پیتی لاتینییە بۆی بەکارێنرێ. ئەم جۆرەیان ئەوەی تا ئێستا زانیاریمان هەیە خێراتر بڵاوترەبێتەوە، زیاتر گەنج ئەگرێت، مناڵ ئەگرێت وەکو ئەوی جۆری کۆنەکەی پار نییە، لە هەمان کاتیشا ئەگەرێک هەیە کوشندەتر بێت ئەم جۆرەیان، یانی زیاتر وا پەنا بەرێ بەرەو ئەوەی خەڵک بکوژێ زیاتر، هەرچەنە ئەم داتایە تا ئێستا لە سەداسەدێک لا نەبۆتەوە. زۆر باشە دکتۆر ئێستا بینی کە لە ماوەی چەند ڕۆژێکا زۆر بە خێرایی یانی ڕێژەکان زۆر ئەوەیە بەڵێ. سەرەوە. یانی بینی وا ئاماژەی پێدرێت لەلایەن پزیشکە بەڕێزەکان و نەخۆشخانەکان جارێکی تر خەریکە ئەمدیس پڕەبێتەوە لە هاوڵاتی. ئایا تا چەند گرنگە ئیتر ئێمە هۆشیاری ئەوەمان هەبێ کە ئیتر پشتگوێی نەخەین خۆپارێزییەکان، پشتگوێی نەخەین ئەوەی کە دوورکەینەوە لە کۆمەڵ کۆڕ و کۆبوونەوە و قەرەباڵغیەکان؟ من وا هەست دەکەم وەکو هۆشیاری شتەکە زۆر زۆر ڕوون بۆتەوە بۆ هەموو کەسێک، بەڵام یەک کێشە هەیە هەندێک جار نەخۆشەکانیشم پەیوەندیم پێوەکەن ئەوەم پێ ئەڵێن چۆن ئەڵێی تێکەڵیەک ڕووی یاوە لە مەبەستی هۆشیار کردنەوەکە. بەشێکی زۆر زۆری خەڵک ئەوەی لەلا هین بووە بووە بە گرێیەک ئەڵێ ئەم شتە نەبڕایەوە نا نابڕێتەوە یانی چونکە ئەمە هیچ شتێکمان نەکردووە تا وا بکەین ڤایرۆسەکە ببڕێتەوە لەبەرئەوە نا کۆتایی پێ نەهاتووە تەنانەت لە ئەوروپا زانیان ئەوە نیە کۆتایی پێت و خەڵکی خۆیان هەمووی کوتا و بە بۆنەی ئەو بتوڵەی هینەوە کە کرا پاڵەوانێتی کاسی ئەوروپاوە کە کرا ژمارەکان ئێستا بە شێوەیەکی بەرچاو زیای کردۆتەوە لەوێ تۆ بە تەمابی نەمێنێت لە خۆیەوە شتی وا زەحمەتە ڕووبات. باشە. ئەوانی ئەوانە وای کردووە هۆشیاری خەڵک تاقەتی لێچووە ئەزانێت ئەمە کۆتایی پێهاتووە بە مەبەستێک دیارە بڵاو ئەکرێتەوە جارێکی تر. تا ئەکرێت خەڵک سەیرێکی دەوروبەر کا یانی نەک هەر وڵاتی خۆمان. زۆر کات باسی ئەوە ئەکەن ئێسا هاوڵاتیان کە باسی ئەوە ئەکا ئەڵێ من ڤاکسینەکەم بەکار هێناوە یانی لەوانەیە لە کۆمەڵێ وڵات مەرجەکانی ڕێنماییەکان لەوانەیە ئەمانە هەمووی وەستابێ تەنانەت بەستنی ماسکیش وەستابێ بۆ نە وڵاتە پێشکەوتوەکان بۆی کە دڵنیا بوون کە هەموو هاوڵاتیەکانیان ڤاکسینیان لە خۆیان و بەشی یەکەمی و بەشی دووەمیشیان لە خۆیان ناوە. بەڵام لە لای خۆمان هەندێک کەس هەیە جارێکە تۆشی کۆرۆنا بۆتەوە کە بەشی یەکەم و دووەمیشی لە خۆی یاوە. ئایا ئەمە ئەم ڤاکسینە کاریگەری نییە لەسەر ئەوەی کە ئێمە جەستەمان زیاتر مەناعە پەیاکا، بەرگری پەیاکا بۆی کە ئێمە تووشی ئەو ڤایرۆسە نەبین؟ ڤاکسینەکە چەکێکی زۆر زۆر باشە بە دەستمانەوە و خۆشبەختانە بۆ ئەم دێڵتایەش لە زەلەر ئیشەکات بەرگریەکی باشیشە ئەیاتێ و زۆربەی زۆری ئەو نەخۆشانەی ئێستا لە نەخۆشخانە کەوتوون با هاوڵاتیان بزانن بەداخەوە زۆربەی زۆریان کە ماندوون و لە ئاستێکی زۆر زۆر خراپان ئەوانەن کە خۆیان نەکوتاوە لەبەرئەو کوتانە زۆر زۆر دەوری هەیە ئیستیفادەی هەیە ئەو وڵاتانەی بەڕێزت باستکرد وڵاتە بچوکەکانن وتویانە ماسک لابە وەکو جەبەل تارق یا ولایەتێکی بچوک لە ئەمەریکا ئەوانە وێراویانە ئەوە بکەن ماسک لابردن و قەرەباڵغی و ئەمانە بە هیچ شێوەیەک ڕێگە پێدراو نییە لەوە چێ با بڵێن شل ئەکرێتەوە و توون ئەکرێتەوە وەکو لە لەندەن کردیان بەڵام بڵێی بە تەواوەتی مادەم خۆمان کوتاوە پێویست بەوە ناکا نا شتی وا نیە چونکە تۆ گروپێکی زۆری نەخۆشێ ناتوانێت خۆی بکوتێت ئەمە کێشەی لە جیهانا دروست کردوە تا ئێستا خوار 18 ساڵ نەخراوەتە خۆ کوتانەوە لەوە چێ لە ئەڵمانیا لە سەرو دوانزەوە بیانکوتن ئەم مانگە بێتەوە بەڵام. ئەوە شتێکە خۆیان بڕیاری لێ ئەیەن. تا ئێستا خوار 18 ساڵ نەخراوەتە ناو لیستی کوتانەوە، تۆ بەوان ئەڵێی چی؟ یەکێکی تر لەوانە ئەو نەخۆشانی کە شێرپەنجەیان هەیە، ئەوانەی لە ژێر چارەسەری با بڵێین بەرگری لاوازکەرەکانن، وەکو ئەوەی زەرعی گورچیلە ئەوانەیان بۆ کراوە، تا ئێستا ئەوە نەخراوەتە ئەو لیستەوە خۆی بکوتێ، ئافرەتی دووگیان نەکراوەتە ئەو لیستەوە کە کوتانن بکا. لەبەرئەوە تۆ ناتوانی بڵێی مادەم ئێمە هەموو خەڵکەکە خۆی کوتاوە، پێویست ناکا ئیتر ماسک بەستن و قەرەباڵغی نەمێنێ نا جار ئەو هەنگاوە زۆر زۆر دوورە. زۆر باشە کاتێ دکتۆر باسی کوتان و ڤاکسیناسیۆن ئەکرێ هەندێک لە هاوڵاتیان دیدگایەکیان بۆ دروست بووە بۆ نمونە ئەوترێت کە من ئەگەر تەنانەت ڤاکسیناسیۆنیشم بۆ ئەنجام بدرێت واتە کوتانەکەم بۆ ئەنجام بدرێت هێشتا هەر من توش ئەبم بەڵام خۆم لەوانەیە یان بە سوکی بیگرم یان تەنانەت ئەوەنە سوک بێت کە خۆشم درکی پێ نەکەم بەڵام ئەبم بە گوازراوەیەک واتە ئەبمە هۆکارێکی گواستنەوەی ڤایرۆسەکە بۆ کەسانی دەوروبەرم هەر بۆیە لەوانەیە لە ترسا ئەڵێن خۆم بە سەلامەت ئەمێنم بەڵام لەوانەیە ببمە هۆکاری توشبوونی کەسانی تر هەر بۆیە لەوانەیە ئەمان نەوێرن ئەڵێن مناڵم هەیە لەبەر مناڵەکەم ناوێرم ئەم کوتانە ئەنجام ئەم دیدگایە تا چەند بەڕاستی دوورە لە ڕاستی یان ڕاستە؟ ئەو بەشە یەکەمی جەنابت باست کرد ئەوە تەواوە فعلا هەتا تۆ خۆو بکوتیت ئەگەر نەخۆشەکەش بگری ڤایرۆسەکە بگریت بە لاوازی ئەیگری بەس یەک قەوسم بەیتێ لەویا زۆر لە نەخۆشەکان ئەڵێن من خۆم کوتاوە هەفتەیەکە دۆزی دووەمم وەرگرتوە جورعەی دووەم کەچی توشی کۆرۆنا بووم ئەوە لەبەر ئێشتا تۆ بەرگری دروست نەکرۆ خۆی ئەبێ چوار هەفتەیەک بەلایەنی کەم بەسەریا بڕوا ئینجا بەرگری لە سەدا نەوە حەوتەکە دروستەکەی کە چاوەڕوان کراوە تەمەن ئیتر تۆ هۆکارێکی تریشی هەبێ شەکرەیەک هەبێ شتێک هەبێ لەوە ناچێ 97% ەکەو بە ڕێکی باتێ بەڵام ئەوەی جەنابتە یانی هیچ نەبێ وات لێ ئەکا تۆ بە کەمی بیگری بە لاوازتر بیگری و بە سوکی بیگریت ئەوەی کە ئایا من خۆم بکوتم بۆ خەڵکی تر نا دەرکەوتووە ئەو زەلامی خۆی ئەکوتێ ئەگەر کۆرۆناش بگرێ لە ماڵەوە یەکێک لەو زەلامانی لێ بێ کە خۆی نەکوتاوە هەر بە سوکی ئەیا بەو یانی بە قورسی نایگوێزێتەوە بۆ ئەو نەفەری تریش کە لە ماڵەوەیە. بۆیە زۆر جار من بە نەخۆشەکان ئەڵێم ئەڵێ نەمانتوانیوە بڵێین نەنکمان بکوتین، بە تەمەنە ناتوانێ هاتوچۆی پێ بکەین، کۆمەڵێکی زۆر نەخۆشیانە، ئەڵێم عەلەل ئەقەل ئێوە خۆتان بکوتایە بۆی ئێوە زیانەکەی بۆ ئەو نەبێ. ئەو زیانە نەگەیەنن بەو. لەبەرئەوە نا لە هەموو ڕووێکەوە هەر ئیستیفادەی هەیە باشە کوتانە. دکتۆر با باسێکی وە بکەین ئێستا بە تایبەتی لە نێوان هاوڵاتیانا کە باسی ئەوە ئەکرێ من ڤاکسینەکەم بەکارهێناوە جۆری ڤاکسینەکان ئەم ڤاکسینە بەریتانیە ئەم ڤاکسینە چینیە ئەم ڤاکسینە ئەمەریکیە ئایا چی جیاوازیەک هەیە لە نێوان ئەم ڤاکسینانەیە زۆر جار هاوڵاتیەک ئەڵێ من خۆم کوتاوە توشی کۆرۆنا ئەڵێ نا گەر تۆ ئەو لەخۆ نەیە ئەوی کەو لەخۆ بایە توش نابووی پێم خۆشە تۆ ڕوونکردنەوە لەسەر ئەو بابەتە بەی. تەبعەن جیاوازیە لە ناو ڤاکسینەکانە کەس ناتوانێ هیچ کەسێک ناتوانێ بڵێ هەموویان وەکو یەکن نا تیایەتی بەقوەترە لەوەی تر تایەتی با بڵێین دراسی زیاتر لەسەر کراوە تیایەتی international ترە یانی جیهانی ترە تاوەکو ئەوانی تریان بەڵام خۆشبەختانە ئەو سیانەی کە لە کوردستانا هەیە هەرسیکیان ئیشەکەن بە باشی و هەرسێکیشیان ئیشەکەن دژی ئەم ڤایرۆسە نوێیە ئیتر سینۆڤاک بێ فایزەر بێ یاخود ئەسترازێنیکا بێ و هەرسێکیشیان بە شێوەیەکی زۆر زۆر گشتی سەلامەتن یانی ئەوەی کە ئەبیسرێ بە بۆنی فڵان ڤاکسینەوە ئەوە ڕوویاوە یەک لە ملیۆن و دوو لە ملیۆن و ئەوانەیە ڕێژەکەی تو ئێمە ئێشتا هەر نەگەشتوینەتە ئەو ڕەقەمانە لە خۆ کوتانن نا بە شێوەیەکی زۆر زۆر سەلامەترە ئەسڵەن ڤایرۆسەکە بگری زۆر خراپترە لەوەی بە مزاعەفاتێکی ڤاکسینەکە بڵێن دەی وەڵا دکتۆر ترسێک لای خەڵک دروست بووە یانی بەڕاستی ئەوانەی کە خۆیان نەکوتیوە دایمە هەمیشە بەوانە ئەڵێن کە خۆیان کوتیوە ئەڵێ وەڵا من خۆم ناکوتم لەبەرئەوەی کە هەستەکەم ئیتر بۆنم نامێنێ هەستەکەم کۆمەڵێک گۆڕانکاری لە جەستەما ڕوەیە هەستەکەم تامی شتەکان بەباشی ناکەم هەستەکەم نازانم خوێنم خەستە بێتەوە ئەمە پرسیارە سەرەکیەکەیە من پێم خۆشە تۆ بۆ هاوڵاتیان وەکو پزیشکی ئەوەیان بۆ ڕوون بکەیتەوە. دکتۆر ڤیدیۆیەکیش بڵاو ئەبوو زۆرێک لە کەسەکان لە جیهانا بڵاو بوو وتیان با بڵێین خاسیەت و تایبەتمەندی مەگناتیسی لە جەستەی کەسەکانا دروست بووە. ئەبا ئەمانە بابەتن لەناو کۆمەڵگای گفتوگۆ لەسەر ئەکرێ بۆی کە تۆ ڕوونکردنەوە بەی. با لەو موگناتیزەوە دەست پێ کەین ڕاپۆرتێکی جوانی بی بی سی هەیە بە ئینگلیزی و بە عەرەبی لە کەناڵەکە کردویانە لەسەر ئەو مەوزوعە تەمەن ئەمە کۆمەڵە زەلام هەڵەسن ڕۆژ تا ئێوارانی 24 سەعات ئیشیان ئەوەیە ئەم داتانە بڵاوەکەنەوە لە وڵاتانیش بەڵام یەک نوقتە هەیە لەوێ کە جیاوازە لە ئێمە لەوێ هەم لە میدیای گشتیە هەم لە social media جارێ لە میدیای گشتی ڕێگە بەم زەلامە نایرێ قسە بکا بە پێچەوانەی ئەوی لە ئێراق بینیمان بەداخەوە یەکێک لە پزیشکەکان بە سەدان هەزار زەلامی پاشگەز کردوە لە خۆ کوتانن لە شاری بەغا ئیتر دوایی لە ئەخیرا گیرا و سزای را و ئەوانە. لەوێ ئەو زەلامەنە ناکەن بە میدیای فەرمی ئەوە خاڵی یەکەم. لە social media لەوێ ڕقابەیەکی زۆر توندەیە هاوڵاتی خۆی موراقیبە. نەک وەکو دەسەڵات و حکومەت و ئەوانە. خەڵک خۆی کە ئەیبینێ زەلامێک وەکو ئەو کچەی کە مگناتیزە ئینەکە ئەکا بە خۆی ئاسنەکەوە خۆیان هەمووی report ی ئەکەن ئەڵێن ئەمە زەلامێکەیە misinformation بڵاوەکاتەوە خەڵکی عادی یانی خەڵک ئەو دەقەیە ئەچێتە سەر فەیسبوکەکەی ئەم شتە ئەبینێ ئەزانێ ئەمە مەعنای نییە چونکە لەگەڵ ڕەوتی گشتی وڵاتەکە ناگونجێت لەبەرئەوە خۆیان report ی ئەکەن و یەکسەر page ەکەی داخرێت تەنانەت page ی سەرۆکی ئەمەریکا کەوتە بەر ئەوە چونکە داتای بڵاوە کردەوە و فڵان شت بەکار بێنن لە خۆیەوە تەمان قسەیە کرد زانستی نەبوو تەنانەت page یان بەویش داخست لەبەرئەوە نا لەوێ ڕەواج نایرێ بە زەلامی ئەو قسەیە بکا بە پێچەوانەی ڕۆژهەڵاتی ناوەڕاستەوە ئەیبینی ئەو follower و liker و ئەوانەی 20 ئەوەنەی page ە فەرمیەکەیە کە زانیاری ڕاست بڵاو کاتەوە لەبەرئەوە یەکەم ئەوە ئەکوژێننەوە نایەڵن ئەو شتە ببێ خاڵی دووەم ئەوەی کە ئایا ئەم ڤاکسینانە چی دروست ئەکەن بەڵێ یانی دەرمانە ئیحتیمالە نەخۆشمان بێ گەنجیش بێت تەنانەت ئەوەی کە لە ئەوروپا بوو پیر بوو لەوە چێ گەنجیش بێ وای لێ بکا تووشی خوێن خەستنەوەی بکا بەڵام لە چەند کەسە ئەوە کە لە ژمارەیەکی زۆر زۆر دەگمەنا ئەیکا و حاڵەتەکەش چارەسەر ئەکرێت یانی حاڵەتێ نیە بگاتە ئاستی کوشتن یا پەککەوتنی وەکو ئەوەی جەنابت وتی لەوەچێ لوتی بۆنی نەمێنێ ڕۆژێ یانی ناگاتە حاڵەتێک پەککەوتنی موزمنی بۆ دروست کا درێژخانی بۆ دروست کا لەبەرئەوە لە هەموو ڕوێکەوە سەلامەتترە بەڵام تەبعەن دەرمانە یانی چۆن من نەخۆشێکی زەخت عیلاجەکەم لە 100,000 نەخۆشا یەکێکیان لەوەچێ بە دەرمانی زەختەکە توشی مزاعەفاتێک ببێ بەڵام تۆ ئەبێ بەڵەنسی بکەی لە ژیانی خۆتا کامیان ئیستیفادەی زیاترە بچی بەلای ئەوەیا. باش دکتۆر خۆی باوەڕێکیش لەناو خەڵکا من زۆرم بەرگوێ کەوتووە وتویانە ئەوەی ڤاکسیناسیۆنەکەی بۆ ئەنجام درابێت واتە کوتانەکەی کردبێت دوو ساڵ زیاتر ناژی هەرچەند خۆی ڤاکسیناسیۆنەکە دوو ساڵ تێناپەڕێ کە ئەنجامیان دا ئەم ئەنجامەش ئەگەر جەنابت باسێکی لەسەر بکەی چون زۆر ئەمەش هەیە لەناو خەڵکا. من تەسەور ناکەی لە page ەکەی خۆم چی نامە بۆ هاتووە لەسەر ئەوەی جەنابت دەیڵێیت. تەمەن ئەمە یەکەم جار زەلامێک بڵاوی کردەوە وابزانم ئێرلەندیە پزیشکێکی بەناوبانیشە بەڵام ئیتر وایە خۆ هەموو کەسێ غەڵەتەکا ئەم شتەی بڵاو کردەوە زەلام خۆی تەمەن هەر داتاکە وەکو جەناب وتت ناڕاستە چونکە دوو ساڵ و شت بەرگە ناگرێ ئەو ڤاکسینە ئەوەی بڵاو کرا لە زانکۆکە دەرکرا هین کرا ئەمە لە ساڵی پارە ئەم قسەی کرد تا ئێستا لای ئێمە گەرم ئەکرێتەوە و باس ئەکرێتەوە شتی وا کە ڤاکسینەکە ئەتکوژێ نا شتی وا بە هیچ شێوەیەک زۆر باشە جا دکتۆر کاتێ باسی کۆرۆنا ئەکەین بە تایبەت ئەم کۆرۆنا تازەیە با لەسەر ئەم بابەتە قسە بکەین کە زۆر جار کەسانێک کە ئەڵێن ئەڵێن تووشی کۆرۆنا بووم تەنانەت من شتێکی توێژینەوەیەکیشم خوێندۆتە لەسەری ئەڵێن مەناعەیەکی درێژخایەنی تیا دروست ئەکرێت هەرچەند ئێمە گوێمان لێ بێت هەندێک لە کەسەکان دوو جار تووشی ئەبن هەردوو جارەکەش زۆر بە قورسی با لەسەر ئەم بابەتە ئەگەر جەنابت زانیاریەکمان پێشکەش بکەیت کە ئەمە چۆناو چۆنە ئایا بەرگری کەسەکان ئەگۆڕێت کە ئەم مەناعەیە لە کەسێکەوە بۆ کەسێکی تر جیاوازترە کەسی وا هەیە تووش ئەبێت بەڵام هێشتا هەر بە بەردەوامی تووشی ئەبێتەوە چۆنە دکتور ئەمە؟ با سێ شتت بۆ ڕوون کەمەوە لەسەری، هەندێکیشیان با بڵێین خیبرەی خۆمە کە لە نەخۆشەکانا لەم دوو ساڵا بینیومە. خۆشبەختانە خۆم نەخۆشم نەبینیوەتەوە تا ئێستا گرتبێتی و دووەمجار بیگرێتەوە. بەڵام نەخۆشم بینیوە PCR ی بۆ کراوە positive بووە ئەوەی کە لێرە پێڵێن فەحسی لوت بیدایەتی مانگی چوار و ئەوانەی پار بۆی کراوە و تەنانەت هینیشان کردووە با بڵێن isolation یش کراوە لە ماڵەوە دوو هەفتە خۆی قفڵ کردووە بەڵام نیشانەی نەبووە بەس تەنها چووە فەحسێکی کردووە فەحسەکە positive بووە ئێستا هاتۆتەوە بە لەرزوتە ئەوانە ئەمساڵ هاتەوە دکتۆر من چۆن دووەم جارە گرتم منە ئەمەیان ڕاستەکە بووە تێی ئەکەوێت خەڵک لە بیداتە نەک هەر لێرە لە هەموو جیهانا وابوو لەبەرئ خەڵک شارەزایی لەو تێستانە نەبوو ئێشتا بەتەواوەتی شارەزایان لە نیشانەکانیان نەبوو خەڵک هەیە لە مانگی سێ و چوار و پێنج و ئەوانەیە ئەڵێ من کۆرۆنام گرتووە بەڵام ئەوە کۆرۆنا نەبووە کە گرتوێتی ئێمە لە بیرمان نەچێت ساڵی 2000 و با بڵێین 19 کە چووینە بیستەوە ڤایرۆسی با بڵێن ئینفلۆنزای بەراز زۆر بە بەقوەتی لە سلێمانی بڵاو بۆوە ئەم وەزعەی ئێستای بینین جێگە نیە و ئەوانە من هەموو ئەوانەم بینی لەگە نەخۆشەکانما خەڵک لە بەردەممانا ئەمرد لەبەر بێ جێگای ئەوانە ساڵی 2019 پێڵم کۆتایەکەی. ئەو ڤایرۆسە هەتا مانگی سێی 2020 هات یانی تێکەڵ بوو لەگەڵ هاتنی کۆرۆناکە کە بیدایەت ئەهاتە ناو ئێمەوە خەڵکێکی زۆر ئەڵێ من ئەوە کۆرۆنا بۆ گرتوومە نا ئەوە ئینفلۆنزا بوو بە هیچ شێوەیە ڕەبتی بە کۆرۆناوە نەبوو بەڵام ئەوەی جەنابت دەیڵێی ئایا ئەیگرینەوە یان نا بەڵێ نەخۆش هەیە هاوڕێکانم هەیە نەخۆشیان بینیوە پزیشکانی هاوڕێم کە فیعلەن دووەم جاری بۆ بەتەواوەتی گرتوێتیەوە لەبەرئەوە بەڵێ ئەگەری هەیە ئەکەوێتە سەر بەرگری خۆت ئەکەوێتە سەر ئەوەی ئەو ڤایرۆسە چەنێک خۆی ئەگۆڕێ ئەو جورعەی کە وەری ئەگری ئیحتیمالە یەکەم جار جورعەیەکی خەفیف وەرگرتبێ لە زەلامێک ئەمجارە چویتەتە تەعزیەکەوە یا کۆڕ و کۆبونەوەیەکەوە ژەمێکی زۆر زۆر بەداخەوە ئەڵێن ژەمێکی باشی. کۆرۆنام وەرگرتووە ئەوەت وەرگرتووە تەبعەن بەرگری لەشە دەرەقەتی ئەوە نایە لەوە چێ بیگریتەوە باشە جارێکی تر. دکتۆر ئێمە با پرسیاری هاوڵاتیان بکەین یانی هاوڵاتیان ئەڵێ زۆر جار ئەڵێ وەڵا من پشمەیەکی زۆرم هەیە تایەکم هەیە یاخود بەردەوام ئاو بە لوتمایەتە خوارەوە یان هەستەکەم بۆی پەلەکات بەیەشێ پشت مەیەشێ زۆر کات ئەم نیشانانە مەرجە هەمووی هەر کۆرۆنا بێ یاخود زۆر کەس هەیە ئەڵێ نا ئەمە هەستیاریە تۆ لەگەل لەوانەیە سەوزاییە بۆیە لوت و چاو ئاوەکە ئەم بابەتە هەیە بابەتێکی هەیە ئەڵێ ئێستا بە بۆنەی ئەم سکچوون و ڕشانەوەی کە ئێستاش لە نەخۆشخانەکانە بەدەر لە کۆرۆنا ئێستا بەڕێزتان ئەڵێ کە تا ئێستاش ماوە ئەمەش هەیە ئێمە وەکو هاوڵاتیان چۆن دڵنیا بین لەوەی کە ئەگەر هەستمان بە کۆمەڵێک نیشانە کرد ئنجا سەردانی نەخۆشخانە بکەین؟ خۆی جەنابت شتێکی باشە وروژان ئەو پرسیارە زۆر ئەکرێ لە وڵاتان هەچی میدیاکانیان و دکتۆرەکانیانە بە خەڵک ئەڵێ نیشانەکانت تێکەڵ مەکە لەگەڵ کۆرۆنا بۆیە قورسایی لەسەر نەخۆشخانەکە دروست نەبێ بۆ نمونە زەلامەکە حەساسیەتی وەرزی هەیە بە حەمامێکی سارد خۆی شتۆیەتە بەردەمی سپلیت هەوایەک لێ ئەیات توشی دوو پژمە ئەبێ تا سەعاتێ دوان لەوێ لە وڵاتان فۆکەسیان خستۆتە سەرەوەی ئەڵێ نەکەی بڵێی کۆرۆنایە لەبەرئەوەی قورسی لەسەر نەخۆشخانە دروست نەبێ ئێمە بە عەکسەوە ئەڵێین هەرچیەکت هەبوو بڵێ کۆرۆنایە یەکەم جار لەبەرئەوەی بەداخەوە لای ئێمە لایەزار خەڵک لەم گەرمایە ئەڵێ چوار ڕۆژە لەرز و تامە و نانم پێ ناخورێ هی ئەوە بووە چوار ڕۆژ لەمەوبەر لەبەر سپلیتا نوستوم لەبەر خەڵکی ئێمە بەداخەوە بەشێکیان و لەلایەن هەندێک کەسیشەوە تەبعەن ڕێنمایی ئەکرێن بەلای ئەوە ئەیان بەن بەس نەڵی کۆرۆناتە ئێ ئەوە موشکلی نایەوە لە وڵاتی ئێمە ئەو هەموو ڕێژەی مردنە زۆرە کە ڕوویا لە وڵاتی ئێمە هی دڕنگ هاتنی نەخۆش بوو کە بە هەڵە بە خەڵکیان ئەوت لە ماڵەوە خۆ چارەسەر کە ئەوە هەڵەیە ئەو شتە نا کاکە هەر لەش دازرانێکە گر بن لە کۆرۆنا کەرەوە بەداخەوە لازان نەخۆشە بینین بە فەحسی گرانەتاوە کە ئیلغا بۆتەوە لە ساڵی 2000 ەوە بە فەرمانی WHO و بە حکوومەتی ئێراقیش لازال ئەکرێ و بە خەڵک ئەڵێن گرانەتاتە یەتە ئاستێک ئیتر هیچ ئەمەلی تیا نەماوە ئینجا داغڵە بێ بە کۆرۆنا. بە خەڵک ئەڵێن لەبەر موبەری دانوستوی لەبەر سپلیت دانوستوی و دەرەجەی حەرارەت وا نزیکی 50 ئەبێتەوە بەر موبەری دەنوستنی چی و شت وا لە خەڵک بکا یا خودی ئەوە بۆ دوێنێ لە ئەزمەڕ بووم ئەمانە ئەم شتانە شتی وا ناکا لە ئینسان تۆ پێنج ڕۆژ نانت پێ نەخورێ لەبەر خۆی خۆشەکات. ئا ئا لەبەرئەوەی ئێمە هەمووی هەموو قوەتی social media هەندێکیان و میدیاکان و هەندێک کەسیش بەداخەوە لەناو تەندروستیا هەموو قوەتەکە بەرەو ئەوە ئەبا تۆ بەس نەڵێی کۆرۆناتە نا بالعکس کاکە چیت هەبوو لەش دازرانێکە و بەس پشبیت وەرە بیر لە کۆرۆنا بکەرەوە بۆی هیچ نەبێ گەر خۆشت بە سوکی گرتووتە نەنک و باپیرەکە و دایک و باوکوینەکە لە ماڵەوە بە قورسی نەیگرن. جا دکتۆر ئێمە هەندێک جار بەداخەوە ئەبینین جوابی فەحسی PCR ەکان ئەڵێت کە کۆرۆنات نییە بەڵام نیشانەکان لە کۆرۆنا ئەچێ ئەمە چییە؟ False positive هەیە لەو فەحسا بەداخەوە یانی ئەگاتە جاری وایە 40% لە باشترین دەست و پلە با ئەمەش هاوڵاتیان بیزانن ئەو فەحسا دەست و پلی ئەوێ ئەوەی کە بۆت ئەکات یانی ئەوەنە ئاسان نیە هەموو زەلامێ بیکات زۆر جار بە نەخۆشەکان ئەڵێم ئەڵێم کە بۆیان کردی ئەبێ ئاو لە چاوت بێت ئینجا ئیستیفادەی هەیە چونکە ئەبێ ئەو با بڵێن قەسەبە ئەو خەڵک لێرە پێڵە چیلکە خۆی درێژە لە وەکو قەسەبێکی ساردی خواردن وایە ئەو قەسەبە ئەبێ بیە لە دیواری پشتەوەی لوتت وەڵای دکتۆر من ئاو لە چاوم هات. ئێ ئەوە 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 کوردە ئەوە ڕاستە ئەوە ڕاستە. ئەوە یانی یانی هەستم کردی تر تەواو یانی ئینجا ئینجا بەوەشەوە 40% ئەگەریە negative بێت چونکە لەبەری ئەمە فەحسە ئەگەری هەیە negative دەربچێت بۆیە دکتۆرەکە گرنگە لێرە دکتۆری هەناوی زۆر گرنگە کە بە نیشانەکان حوکم با نەک بە تەنیا بە فەحس باش کردنەکە. کەواتە دکتۆر کام یەک لە نیشانەکان ئەگەر هاوڵاتی لە ئێستایا لە خۆیا هەستی پێکرد لە پەتاکانی تر جیای بکاتەوە ئاگای لە خۆی بێ بڵێ کۆرۆنام گرتووە؟ بەمن بڵێ وەکو دکتۆرێک بەڵێ. بەش بەس لەشی دازرێ و لەرزی لێ بێت نەک لەش گەرم بوون لەش گەرم بوون ئەوەی کاڵە گڕەم تیایە ئەوە مەرج نیە نەخۆشی بێ تۆ لەرزت لێ بێ لەم هاوینە گەرمەیا بە بەردەوامی نەک سەعاتێک وانە دەرەجە حەرارەت ئەوەنە گەرمە تۆ لەرزت لێ بێت و لە هەمان کاتا لەشت دازرێ لە پڕا ئەوە یەکەم نیشانەیەتی ئا لەویا بەڕاستی ئەبێ نەخۆشەکە فرای خۆی بکەوێ پێش ئەوەی ئەو نیشانەی نەمانی بۆن و سکچوون و ئەوانە دروست ببێ کە گەشتە ئەوانە ئەوە لە mild ەوە چێ بۆ moderate یانی لە خەفیفەکەوە لە سوکەکەوە بەرەو مامناوەند دەڕوا جا تۆ ئەبێ نەیەڵی بگاتە مامناوەند چونکە بەداخەوە خلۆربوونەوە لە مامناوەندەوە بۆ قورسەکە کە ئۆکسجینت تێگەچێ زۆر ئاسانە. دکتۆر مەرجە هەر کەسێ سکچونی هەبوو کۆرۆنای بێت؟ لە ئێستایا بەڵێ. بەڵێ ئەبێ یەکەم شت ئەوەو لەبیر بێ ئەمە لەوەچێ کۆرۆنا بێت. لەبەرئەوە پێویستە پشکنین بکات. نەیبەستین بە کاڵەک خواردنەوە ئەوانەوە هیچ لە ئینسان ناکات بەڕاستی. باشە دکتۆر ئێستا بەپێی ئەو داتایانەی کە هەیە لە وڵاتی عێراقا بە تایبەتی با بە گشتی باسی کەین هەندێک لەو نەخۆشخانە نەخۆشانەی کە دەستنیشان کراون مەترسیەکی زۆریان لەسەر و خوێنبەربوونیان هەیە بەڵێ وایە. ئایا ئەم شێوازی کۆرۆنای هاتۆتە هەرێمی کوردستان یاخو نییە؟ ئەمە بەداخەوە ئەمە ڤایرۆسێکی ترە Viral Hemorrhagic Fever ە ڤایرۆسی خوێنبەربوونی با بڵێین بەردەوامە ئەمە هەر هەبوو لە ئێراق بەڵام پێنج شەش ساڵێک و ئەهاتەوە خۆشبەختانە ئەم سەریع ناگوێزرێتەوە لە ناو کۆمەڵگایە بەڵام خوێرا ئەگوێزرێتەوە بۆ بەرامبەر زۆر خێراتر لە کۆرۆنا ئەگوێزرێتەوە و کوشندەشە ڕێژەی کوشتنی ئەگاتە 40% و 50 ئەوانە بەداخەوە ڤایرۆسێکی زۆر زۆر مەترسیدارە بەڵام خێرا بڵاوبوونەوەی لە کۆمەڵگایە کەمە وەکو کۆرۆنا نیە بڵێ وەڵا لەناو مەجلیسێکا بووم ئیتر هەمووی گرتیان ئاوا نیە بەو شێوەیە. یانی گواستراوەی لە بنەوە بۆ کەسێکی. خێرایی گواستنەوەی لە کۆمەڵگایە کەمە بەڵام خێرایی گواستنەوەی بۆ ئێمەمانان زۆر زۆر خراپە کە وەکو دکتۆرێ شتێ بیبینین هەر هەبوو شەش حەوت ساڵ لەمەوبەر لە موسڵەوە یەک دوو نەخۆش هاتنە ناو سلێمانیش بەداخەوە گیانیان لەدەستدا عەرەب بوون خەڵکی ئێرە نەبوون بەڵام وەکو بڵێی بڵاوبوونەوەی هاتبێتە کوردستان نا لەخوا بەزیابێ نەهاتووە لە ئێراقیشا local ە بڵاو نەبۆتەوە بە هیچ شوێنێکی ترا پێویست بە دڵەڕاوکێ ناکا لە ئێستا لەسەر ئەو ڤایرۆسە. باشە خۆی کاتێ باسی ڤایرۆسی با بڵێین کۆرۆنای جۆری دێلتاکە کرا وترا کە لە هێندستانەوە دەستی پێکردووە لەگەڵ ئەوەیا باسی نەخۆشیەکی تریش کرا کە دکتور هەر بەسرایەوە بە کۆرۆناکە ئەویش کەڕووی ڕەشەکە بوو ئێستا ئەمەش لە دڵی هاوڵاتیانە هەر با بڵێین سترێسێکی دروست کردووە ئەمەیان چۆنە و چۆنە چ پەیوەندی بە کۆرۆناوە هەیە؟ و دەرکەوت ئەمە تەمەن ئێستا لە دوو کەس یەکێک ئەکوژێ لە هیندستان ئەوەی کە تووشی کەڕوە ڕەشە ببێ mucormycosis لە دوو لە دوانیان یەکیان ئەکوژێت دەرکەوت خودی کۆرۆناکە نایکات یانی هاوڕێ نییە لەگەڵ ئەوە تەمەن ئەمیش کەڕووە میکرۆبە تووشت دەبێ بەڵام سەریع ناگوێزرێتەوە لە بەینی خەڵکا تەنها لە هەندێ نەخۆشی دیاریکراوە وەکو بە تەمەن و شەکرە و ئەوانە بەڵام ئێستا دەرکەوتووە زۆر زۆر ڕەبتی بە کۆرۆناو نییە ڕەبتی بە چارەسەرە غەڵەتەکانەوەیە کە بۆ کۆرۆنا بەکارهاو یەکێک لەوانە دەرمانی ستیرۆیدە ئەوەی کە لێرە خەڵک پێڵێ دەرزی تێکەڵە ئەوە یەکەم شتێتی کە وای لێکا بەرگری لەش وێران ئەکات ئەو دەرزی تێکەڵەی کە جەستە بۆ توشبوون بەو کەڕووی ڕەشە. تاکە وڵاتین لە چاو هەموو عالەما تەسەور کە بەس ئێمە ئەیکەین ئەو دەرزی تێکەڵەیە دەرزی تێکەڵەیش خۆت ئەزانی یانی وەکو وایە بچیت بۆ لای یەکێ بڵێ ئادی گوللەیەکم پێوە نێ چونکە کوشندەیە و دەرمانێکی زۆر زۆر خەتەرە بەداخەوە هەر ئەکرێ لە لای خۆمان زۆربەی زۆری ئەوەی هیندستان وابوون چونکە لەوێش دوو سێ کەس هەستاون ئەم ستیرۆیدایان تێکەڵ کردووە لەگەڵ دەرمانە تر یا ئەوان لە ئێمەوە فێر بوون یا نازانم مەوزوعەکە چۆنە کردویانە بە نەخۆش یەکسەر بەرگریان با بڵێین تەخت ئەکات کە بەرگریشی وای لێ هاو ماڵی ئەو هینەیە ئیتر ئەو زۆر باشە لەلای خۆمان هەتاکو ئێستا نەبینراوە ئەم کەڕووی ڕەشە. چۆن یانی؟ هاتووەتە لای خۆمان ئەم هەمان بوو بەڵێ نەخۆشمان هەبوو سێ چوار مانگ بوو وابزانم لەمەوبەر. زۆر باشە. بەڵێ بەڵێ. دکتۆر باسێکی ئەوە بکەین یانی زۆر کەس هەیە ئەمە بووە بە باو لە ناو خەڵکا من بۆیە زۆرترین پرسیارەکانی خەڵک ئەکەم بۆی کە تۆ ڕێنمایان بکەیت زۆر پێ باشە. یانی پێی ئەڵێ وەڵا من نیشانەکانم تیا دیارە وەک ئەوی تۆ باسیەکەی لەرزەکەم لێ هاتووە یاخود سکچوونەکەم هەیە یاخود تام بۆنەکەم ئەڵێ کاکە بچۆرەوە ماڵەوە ئەم دوو سێ حەپە بکڕە مەچۆ بۆ نەخۆشخانە ئایا ئەمە ڕێگایەکی تەندروستە یان پرسیاری ئەوە کە کاکە مەچۆ بۆ خەستەخانە ئەمە با بە زمانی خەڵک قسە ئەکەم دەستت خۆش. لەبەرئەوەی خەستەخانە ئەمەنە قەرەباڵغە گەر کۆرۆناش و بە ئاسانی گرتبێت زیاتر لێو خەستە بێتەوە پێم خۆشە تۆ لەسەر ئەو بابەتە قسە کەی. خۆی خەستەخانەی ناوێت یانی بەس بینینی پزیشک لە ئیستیشارەکان بێ یا لە کلینیکەکان بێ ئەو ڕێنماییت ئەکات یانی شەرت نیە زۆربەی زۆری نەخۆشەکان لە خوا بەزیا بێ داخڵ بوونیان ناوێ لە نەخۆشخانە وەکو بە جەنابتم وت ئەوەی داخڵە بێ ئەوەیە کە درەنگێت ئەوەیە پێویستی بە داخڵ بوونە لەبەرئەوە نا لە سەرەتایە تۆ دکتۆر ببینە بۆیە ڕێنماییت کا ئەو حاڵەتەی جەنابت باست کرد وت کە نیشانەکانی هەبێ ئەڵێ دەرمان وەرگرە ئەوەش بەس لە وڵاتی ئێمە هەیە بیدایەتیش کە باسیان کرد وتیان لە وڵاتان بە خەڵک ئەڵێن لە ماڵ خۆ عیلاج کە شتی وا نییە لە وڵاتان داتاکان ئەی بە با بڵێین 911 ئەوەی کە لە باتی 122 ی ئێمەیە داتاکانە وەرئەگرێ classification ێکی لایە پۆلێن کردنێ کابرا 85 ساڵە شێرپەنجەی کۆڵۆنی هەیە خۆی ماوەی تەمەنی شەش مانگی تر ئەژی وەزعی زۆر زۆر خراپە 85 ساڵە پێی ئەڵێن خۆ عیلاج کە لە ماڵەوە مەیە بۆ نەخۆشخانە نەک وەکو ئێمە بە کوڕێکی گەنج بڵێن کاتێک کوڕە گەنجەکە هێنن کار لە کار ترازاوە ئەیهێنن بۆ نەخۆشخانە ئینجا لای ئێمە social media خەریکی ئەون دەرمان بۆ یەکتری ئەنووسن یانی ئەم شتانە بەداخەوە هەندێ لەو دەرمانانە زۆر زۆر ژاراوی ترە لە کۆرۆناکە خۆی. کەچی سێرەکی خەڵک هەیە بۆ بۆ لای دکتۆری هەناوی بۆ لای ئێمە یەکسەر خۆی کیسێکی پێ ئەڵێم دەرمانانەم وەرگرتووە. تەبعەن هەموو خەڵک چارەسەری کۆرۆنا ئەکا لای ئێمە. ڕاستە. بەس دکتۆرەکە بە دەگمەن نەخۆش ئەبینێ هەمووی ئەیبینێ. ئەوانەی لەناو تەندروستین خۆیان کردووە بە دکتۆر. میدیاکارمان هەیە لە پەیجەکەی خۆی بە خەڵک ئەڵێ ئەم دەرمانانە بەکار بێنن. خەڵکمان هەیە لە دایرەی سەحە ئیش ئەکات بۆ بە پزیشک ڕێنمایی خەڵک ئەکات. ئەوە خەڵکی عەوام بە یەکتر یانی خەڵک پەیجەک هەیە زیاد لە 200 هەزارە نازانم چەنێک follower ی هەیە خەڵک دەرمان دانێ ئەڵێ باوکم ئۆکسجینی حەفتایە لە ماڵەوەیە ناتوانێ قسە بکا ئەم حەبە باشە بۆی بەکار بێنم ئەڵێن نا ئاوی بۆ بگرەرەوە بە لیمۆ بیەرێ باشە بێت خەڵک ڕێنمایی یەکتری ئەکا دەست خۆشیش بۆ یەکتری ئەنوسن دوعای خێریش بۆ یەکتری ئەکەن خێرە بنوسێ ئەو دەرمانە بە من ئەڵێی. لەوانەیە ئەمەش هۆکارێ بێ کە زیاتر تەشەنە بکا ڤایرۆسەکە لە بەتاکید ناومانا. ئەوەی ئێستا لە نەخۆشخانە ئەیبینین هەمووی ئەوەیە کە دڕەنگتر یەت. من من پێم وایە پێم خۆشە لە زاری خۆشتەوە یانی ئەگەر ئێوە وەکو پزیشکان کەسێک زۆر زۆر زەرور نەبێ لە نەخۆشخانە نایهێڵنەوە هەتا بەتای. نەگاتە ئاستێک دڵنیا نەبی نەخۆشخانە ئیستیفادەیە داغڵی ناکەین. وایە ڕاستە. دکتۆر خۆی هەندێک لە کەسەکانیش تۆزێک ئەترسان بێنە نەخۆشخانە لەبەر ئەوەی بوو ئەو کەپسولی ئۆکسیجنانە کە بۆیانیان بەکار ئەهێنرا ئەیان وت خۆی ڤایرۆسەکە لە ناو ئەو کەپسولە ئەڵێی گەشە ئەکات وە کاتێ بۆ کەسێکی دیکە بەکاری ئەهێنن ئەڵێی وەک ئەوە وایە جورعەیەکی دیکەی ڤایرۆسەکەی وەرگرتبێت ئەم باوەڕەش لە ناو خەڵکا زۆرە هەر بۆیە زۆر کەس ئەیوت لە ماڵەوە خۆم ئۆکسیجنەکە بەکار ئەهێنم. ئێمە کەپسولی ئۆکسجینمان نییە لە نەخۆشخانە، زۆربەی نەخۆشخانەکانمان سوپاس بۆ خوا ئۆکسجینی مەرکەزین، یانی ئەوە نییە کە بە بتڵ بێت و بڵێی بۆ نەخۆشێک و بۆ یەکێکی تر بەکار بێتەوە و بە هیچ شێوەیەکیش ئەوە کەپسە یانی ڤایرۆس ناگوێزێتەوە ئۆکسجینەکە. کەواتە ئەو باوەڕە هەڵە بووە. بەڵێ بەڵێ. زۆر باشە جا دکتۆر ئێستا ئەگەر بێت و ئەم باوەڕەش با باسێکی بکەین هەر کەسێک و ئەم نیشانانەی لە خۆیا درک پێکرد تەنانەت فەحسەکەشی کرد بۆی دەرکەوت کە کۆرۆنای هەیە و سەردانی پزیشکان بکات لەوانەیە load ێکی زۆر دروست بێت سەردانی نەخۆشخانەکان کات لەوانەیە load ێکی زۆر دروست بێت لە کام یەک لە حاڵەتەکانا لەوانەیە بە جدی تر ئەبێ وەری بگرێ سەردانی ئێوە بکات بچێتە نەخۆشخانەکان. من حەزمە کرد ئەو وەڵامەت بەمەوە بڵێم ئەم نیشانەیە دەبوو پێویست ناکات سەردان بکەی ئەمە دەبوو سەردان کەم چون بەڵام جاران ئەوترا بەداخەوە. خۆتان کەرەنتین کەن بۆی کە ئەو load ە بەداخەوە دروست نەبێ. باجێکی گەورەمان ناهی ئەوە زۆربەی زۆری ڕێژەی مردنەکە بەوە ڕوویە کە سەردان مەکە و لە ماڵەوە ئەم چارەسەرانە بەکار بێنە و شەربەت بگرەرەوە و ئەمانە ئەمە وای کرد ئەو کارەساتە ڕوویە نە کاکە قوەتی بینینی دکتۆر و کارمەند و تیمەکان زۆر زۆرە لە وڵاتی ئێمە یانی ئەتوانێت ئەو ڕێژە نەخۆشە ببینێ وەکو پێم وتی حەتە ئەگەر ئەو شوێنانە قەرەباڵغ بوو کە تۆ سەردانە کرد هیچ نەبێ پۆلێ نەبوو ئەکا یانی پێت ئەڵێ تۆ بڕۆڕەوە ماڵەوە جارێ ئەوە زۆر زۆر گرنگترە لەوەی کە تۆ دەرمان خۆت بەکاری بێنیت و لە وەزعێکی خراپا بگەڕێیتەوە. زۆر باشە. زۆر باشە دکتۆر باسێکی ئەوە بکەین ئەگەر هەندێک کەس هەستی کرد بەوەی کە زۆرینەی نیشانەکانی تیا بەداخەوە ئەمە نەخۆشیە یانی نەخۆشی با هەر وا قسەکەین عەیبە نیە بە تاکید وایە. زۆر کەس هەیە دکتۆر ئەیشارێتەوە بەداخەوە لەوانەیە ئەم بەداخەوە. زیانە بۆ چەند کەسی چواردەوری بڵاو بکاتەوە ئایا ئەم شاردنەوەیە تا چەند ڕێگەیەکی من من ئەڵێم ڕێگەیەکی زۆر زۆر خراپە تا چەند گرنگە ئەو کەسە هەستێ بە پشکنین نەڵێ من گەنجم ئەمە هەڵامەتێکە و تێپەڕە بێت وایە وایە. ئێستا ئەم پرسی ئەمانە ئەڵێن خەڵک بەڵێ وایە. ئایا تا چەند گرنگە هەوڵبات دوورکەوێتەوە یاخود هەوڵبات لە ڕێگەی ڕێنمایەکانی ئێوە بۆی هەتا ئەو ماوەی کە هەیەتی ئەو ڤایرۆسە تێپەڕی کات. تەبعەن ئەوە ئەوە تۆ بێیتە سەر ئاستی بیرو باوەڕ و ئەخلاقیاتی ئینسان ئەوە تاوانە بە شێوەیەکی گشتی بێگومان. چونکە تۆ نابێ نەخۆشی بشاریتەوە نەخۆشی گواستراوە نابێ بیشاریتەوە کەس ناڵێ ئیعلانی بکە خەڵکێکمان ئیعلانی ئەکا ئەوە کۆرۆنام گرتووە ئەوانە ئەوەش پێویست ناکا بەڵام پێویست ناکا بیشیشاریتەوە بەڵێ بەڵێ پێویست ناکا تۆ بیشاریتەوە لە خەڵکی تر چوار ڕۆژ تۆ ئەکۆکیت و لەرزوتات هەیە لە ماڵەوە بە دایک و باوکت ناڵێی ئەڵێی هیچ نییە سەرمام بووە ئەمانە تاوانە بەڕاستی و باجەکەشی بەداخەوە خەڵک زۆربەی زۆری ئەو باجەیە ئەمە نا وا نییە ئەسڵەن هەتاوەکو تۆ بیشاریتەوە خۆ زەرەرەکەی زیاتر پێش خەڵک لەبەرئەوە نا خۆت بە دەمیەوە بڕۆ خۆشت و خەڵکیش دەوروبەرت سەلامەت دەبی. باشە وەکو دواین پرسیار من پێم خۆشە وەکو پزیشکێکی بەڕێز کە من هەمیشە دەست خۆشیتان لێ ئەکەم لە ئێوەی بەڕێز کە ماندوونەناسانە ئەو ماوەی دوو ساڵ زیاترەکەی ئێوە هەمیشە لە نەخۆشخانەکانا لە خزمەتی هاوڵاتیانا بوون سوپاسی ئێوە ئەکەین کارمەندەکان پەرستارەکان یانی بەڕاستی ئێوە ئەبێ ئێمە گوڵی ڕێزتان بینێ یانی چکە لەبەرەوەی کە ئێوە خزمەتی ئێمە ئەکەن وەکو دواین ڕێنمایی تۆ بۆ هاوڵاتیان لەم بارودۆخەی ئێستایا چۆن گرنگە کە خۆمان بپارێزین. هەرچەندە دکتۆر بمبورە قسەکەت ئەبڕم با منیش پرسیاری کۆتایی خۆم لە جەنابت کەم ئەگەر بیبەستیتەوە بە منداڵانیش چونکە منداڵان نە کوتانەکەیان بۆ ئەنجام ئەدرێت نە لە تەمەنێکیشا ماسکەکەشیان بۆ بەکار ئەهێنرێ. هەرچەنە من پسپۆڕی مناڵان نیم بەڵام ئەو شتی جەناب ڕاستە بەداخەوە نابێ خۆ کوتانن بکەن جارێ مناڵ دەرنەکەوتوە سەلامەتە یان نا بەڵام دەوروبەری خۆیان بکوتن زەحمەتە مناڵەکە بە قورسی بیگرێ ئەوە نەبێت کە بەداخەوە لە کاتی قوتابخانە کردنەوە و خوێندنگا کردنەکانا زۆربەی زۆری مناڵەکان هێنایانەوە بۆ ماڵەوە ئەوان بە سوکی ئەیگرن ئەیهێنێتەوە بۆ پیر و پەکەوتەکەی ماڵەوە بە قورسی ئەیگرێ بۆیە مەکتەب کردنەوە لە وڵاتان هەمووی داخرا لە کاتی خۆیا لەبەرئەو ئەوانەش هەمووی ئەبێ حەزەر بین بۆ تەفسیلی ئەوە زیاتر لەوە چی دکتۆرێکی مناڵان زانیاری ئەو زیاتر زانیاری لابێ بەس وەک دوایین ڕێنمایی ئەگەر بەڕێزتان بیەی لەسەرەوەی کە هاوڵاتیان چۆن خۆمان بپارێزین. یەکەم ئەوەی ئەخیرێ کە باستان کرد عەیبە نییە بچۆ بەلای پشکنینەکانا بچۆ بەلای دکتۆر بینینە چارەسەر ئەکرێ بە باشی ئەگەر لە بیدایەتا بچی فریای بکەوی دوای بخەیت خۆ بەستیتەوە بە دەرمانی دەرزی تێکەڵە و دەرمانی هەڵە و دەستە حەب کۆکردنەوە ئەمانە بکەی ئاقیبەکەی دایمە خراپە بێ پەنا بەخوا هەوڵ بە چارەسەری خۆت وەرگرە لە سەرەتاوە هەتاوەکو لە قۆناغێکی ئاسانایە و هیچ موئامەرە و ترس و ئەمە پلانە و ئەمە بۆیە زینوو ئەکرێتەوە و نەبڕایە و ئەم شتانە نییە. ئاخر قسەم با ئەوە بێ ئەگەر بڕوا بە هیچ کەسێ ناکەن ئەو زەلامانەی کە ئەڵێن ئەمە هەڵەیە زۆربەی زۆری خەڵکی ئێمە یەکێکی لە خاریج ئەژی وایە یانی زۆربەی زۆری خەڵکی ئێمە وەکو ئەڵێن لەناو سلێمانیا ئیلا یەکێکیان لە خاریج ئەژی بەس پرسیارێ لەوان کەن بزانن وەزعی ئەوروپاوانە چۆنە یانی ئەگەر بڕوا بە کەسی تر ناکەن. دەستەکانت خۆش بێت دکتۆر گیان.